جابری کوڕی عەبدوڵڵا بۆمان دەجێڕێتەوە ئیمامی موسلیم لە صەحیحەکەیدا کەوا جابر دەڵێ كنت أصلي مع النبي صلى الله عليه وسلم الصلوات فكان صلاته قصدا وخطبته قصدا دەڵێ پێغەمبەری خدا صلى الله عليه وسلم نوێژی لەگەڵمان دەکردو ئێمەش نوێژمان لەگەڵ ئەو دەکردو ئەو نوێژەی کە لەگەڵ پێغەمبەر کردمان مام ناوەندترین نوێژ بووە و خوتبەکانیشی مام ناوەندی بووە واتە نە نوێژی زۆر درێژی پێدەکردین پێغەمبەری خدا صلى الله عليه وسلم بەوەی کەوا بێزار بین و نە خوتبەی زۆر درێژیشی بۆ دەدەن کەوا بێزار بین بەڵکو نوێژێکی مام ناوەندی و نوێژێکی خوتبەیەکی مام ناوەندیشی بۆ دەداین بۆیە پێغەمبەری خدا صلى الله عليه وسلم منهجی دیار و ڕون و ئاشکرا لە مام ناوەندی عیبادەت و پەرستندا لە ئاخری فەرموودەکەیدا بۆمان دەردەخات کە ئەویش بریتە لە سنەتەکانی ئەو بۆیە دەفەرمێت من رغب عن سنتي فليس مني هەر کەسێک لە سنەتەکانی من لا بدات لە عیبادەت و پەرستنەکانی ئەوە لەسەر ڕێباز و منهجەکەی من نەبووە